باوەڕم بەوە نییە یەکتری سرنەوە باوەڕم بەوە نییە خەڵک لە باز نەبکەمەدەرەوە. ئەمڕۆ دوانزە ڕێکخراوی کۆمەلگەی مەدەنی نزیک لە پارتی دیموکراتی کوردستان لە سەردۆخی چەند ڕۆژی ڕابردووی دەڤەری گەرمیان سەردانی قایمقامی باشێڕی کەلاری ناوەندی ئیداری گەرمیانیان کرد. ئەوان سەرباری پێکهێنانی کەمپینێک بەرپرسانی ئەمنی ناوچەکەیان بە کەمتەر خەمزانی هاوکات جەختیشان لەسەرەوە کردەوە کە خۆپیشاندانی گەنجان دەستی لە پشتەوەیە. زیاد لە سەعات و نوێک لەگەڵ خودی قایمقام ئەو مەسەلە نەخوازراوەی کە لە چەند ڕۆژی ڕابردوو لە قەزای کەلا ڕوویدا بڵێ بەشێکی قسەکان ئێمە قەناعەتمان پێیە بوو، بەڵام بەشێکی دیکەی قسەکان ئێمە قەناعەتمان پێێنەوە و قەناعەتی لای ئەمەش دروست نەکرد. بەتایبەتی لە ڕووی دەستگا ئەمنیەکان و بەڕاستی دەستگا ئەمنیەکانی سنووری قەزای کەلا زۆر زۆر کەمتەرخەم بوون، بەتایبەتی لە پاراستنی ناوچەکانی پارتی دقی بسودی پارتی و بارگەکانی حزبی شیوعی کوردستان لە ناحیە ڕزگاری و قەزای کەلار بۆیە لە ڕووی هێز ئەمنەکانەوە ئێمە کەمتەرخەمی زۆر نوانراوە. ئێمە بە بەڵگە بە دیکۆمەت لە بەردەستمانەوە لە چەند ڕۆژی ڕابردوو ئێمە راپۆرتی خۆمان تەواو دەکەین و ئەم کەمپینی ئاشتێکە پێکمان هێنەوە لەلایەن ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیەوە لە چەند ڕۆژی داهاتوو لە سنووری ئیداریی گەرمیان ئەم کەمپینە زیاتر ڕێکخراوەکانی دیکە زیاتر لە خۆیە گرێت. قایمقامی کەلار جەخت دەسەرەوە دەکاتەوە کە خۆپیشاندەران دەستیانە پشتەوە نەبووە. هاوکات ئاماژە بە برینداربوونی خۆی و ژمارەیەک لە بەرپرسان دەکات. قایمقامی کەلار ڕوونیشی دەکاتەوە کە هێزە ئەمنیەکانی ئەو سنوورە کەرەستەی پێویستیان نەبەردەستان نیە بۆ پارێزگاریکردن لە خۆیان و لە بارەگا حزبیەکانیش. ئەو خۆپیشاندانانە خۆپیشاندانێکی ئەفەیی بوو. ئێمە خەت لەگەڵ ئەوان بڕۆش ناکەین، هیچ بەڵگێکی لەبەردەست ئێمانە بیست هەڵمێنێک ئەوانە دەستیان لە پشتە، سەبارەت بە ئەوەی کە گوایە هێزە ئەمنیەکان کە گوایە کەمتەرخەن بوون و نەخێر بەڵگە ئیس هەڵمێنی هێزە ئەمنیەکان لە بەرپرسی ئاسایشی کەلار سەری شکاوە. سیانزە لە پۆلیسەکانی چالاکی مەدەنی بریندارن، خۆم قایمقام سەرم شکاوە، قاسم بەردی بەرکەوتوە کاواتە تەقسیر لە ئاسایشی کەلار لە پۆلیسی کەلار لە چالاکی مەدەنیەکان نابینم و بە ئەرکی خۆیان هەستاون. بەڵام سنووری ئیشەکان و خۆپیشاندانەکان و پارێزگارکردن لە سێ بارگای پارتی و کەرەستەکانی پۆلیسی فریاکەوتن وەکو پێویست هەر ئەوەندە نە ژمارەکان ئەو ژمارە زۆر زۆرە هەبوو، نە پێداویستەکان و کەرەسەکانیان ئەوەندە سەردەمیانەوە زۆر بوو لە ئاستی ئەو خۆپیشاندانە بێ ئەوە هۆکارێک بووە. دەنا هیچ کەمتەرخەمەیەک ڕوونی داوە ئەوەی پیان کراوە بەزیادەوە ئەرکەکەی خوانیان جێبەجێ کردووە، ماندوو بوون، نە بریندار بوون. لە پاش ڕاپەڕینی کۆمەڵانی خەڵکی کوردستان لە بەهاری 1991 لە پاش نەوەتەکانەوە هەرێمی کوردستان لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە فەرمان ڕەوایی دەکرێت. بەڵام لە سەرەتای 2000ەوە خۆپیشاندان و ناڕەزایی لەسەر کەمی خزمەتگوزاری بژێوی ژیانی هاوڵاتیان لێرە و لەوێ دەستی پێکردووە. بەڵام بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان لە بری ئەوەی کە داخوازی هاوڵاتیان جێبەجێ بکەن خوێندنەوەی جا دەکەن بۆ خۆپیشاندانەکان. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.